لەمەش گرنگتر بۆچی ئێمە ئەم باسە ئەکەین لەم کاتە؟ چەند دەرسێک لەوە پێشتر باسی فیتنەی خەواریجم بۆ کردن وە سیفاتەکانی خەواریجم بۆ کردن خەواریجی ئەم ئومەتە چۆنن چین ئەچمە خزمەت فەرمایشتێک و یەمەوە سەر دەرسەکە ئەفەرمێ يخرج قوم من قبل المشرق يقرؤون القرآن لا يجاوز تراقيه قومێک لە لای مەشریقەوە پەیا ئەبن لە لای عراقەوە قورئان ئەخوێنن قورئان لە قوڕگیان تەجاوەز ناکا كلما قطع قرن نشأ قرن هەر جارێک کۆمەڵێکیان لێ بنبڕ ئەکرێن کۆمەڵێکی تریان سەر هەڵەدەن لە ڕوایەتێکا ئەفەرمێ 20 جار پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەم کەلیمەی دووبارە کردەوە وتی هەر لێیان ئەکوژێن و قەتعیان ئەکەن و نایان هێڵن هەم سەر هەڵئەدەنەوە کە ئەو فکرە متەشەدیدەیە کە هەموو ئومەتی پێ کافرە وە هیچیشی بە هیچ نابێ بە حەیاتی لەسەر زەویا بستێ زەوی نابێتە ساحێبی کولەما خۆیان دروست ئەکەن چۆن لە زەمانی ئیمامی عەلی لە نەهڕەوانە فەوتان لە شوێنێکی تر بە درێژایی مێژوویان زۆر توڵ و تەفسیلە لە سەرهەڵدان و کەوتن سەرهەڵدان و کەوتن لە ئاخیرە ئەمە گرنگە ئەفەرمێ حتى يخرج في بقيتهم الدجال هەتاوەکو لەناو ئەما و پێڕی ئەمانە دەجال سەر دەرئەهێنێ هەندێ فەرمایشتمان هەیە ئەفەرمێ دەجال یەهودیە لێرەش ئەفەرمێ لەناو خەواریجا سەر دەرێنێ عولەما چۆن تەوفیقی ئەکەن ئەفەرموون کاتێک کە دەجال هات هەرچی خەواریجی ئەم ئومەتەیە شوێنی ئەکەن هەموویان ئەو متشددینەی کە لە سنووری ئەهلی سوننە تەجاوەزەکەن و خۆیان پێ باشترە هەموویان شوێن دەجالەکەن. بۆیە زۆر گرنگە ئێمە بابەتی دەجال بە وریایی مامەڵەی لەگەڵا کەین و بیخوێنینەوە دیراسەی کەین.